پەخستنی پەرلەمانی کوردستان لە کۆتایی ساڵی رابردوو دەرفەتێکی باشی بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران هێنایە پێشەوە کە دوور لە یاسا و ڕێنمایی و بە بڕیارێکی تاکراوانە سیستەمی پاشەکەوت و بڕینی موچە و هاوکاری مانگانە بخاتە بواری جێبەجێکردنەوە بە بێ ڕەچاوکردنی بار و گوزەرانی ژیان و سەرچاوەی داهاتیان. بەهۆیەوەی هەندێک توێژ مانگانە بڕێك هاوکاریان پێدەدرا، بەڵام هیچ ئەرکێکیان بۆ حکومەت نەبوو و یە سەرەتای بڕینی موچە و هاوکاری لە هەرە خەڵکە هەژار و کەمدەرامەتەکەی کۆمەلگاوە دەستی پێکرد کە تەنها چاویان لەو بڕەکەمە بوو کە مانگانە پێیان دەدرا بۆ بژێوی ماڵ و مناڵ و خێزانەکانیان. ماوەی 15 مانگە حکومەت هاوکاری نزیکەی 100 هزار خەڵکی هەژار و کەمدەرامەتی بڕیوە کە لە چوارچێوەی تۆڕی پاراستنی کۆمەڵایەتی مانگانە بڕی 150 هزار دیناریان پێدەدرا کە پێک هاتبوون لە منداڵانی بێسەرپەرشت و پیر و پەککەوتە و بێوەژن و کچانی بەتەمەن و ئەوانەی نەخۆشی درێژخایانیان هەیە لەگەڵ چەند توێژێکی تر. توێژێکی تری کۆمەلگا کە لە وڵاتاندا زۆرترین هاوکاری و خزمەتیان پێشکەش دەکرێت، بەڵام لە کوردستان بەڕڕمی ناحەقی و نائەدالەتی حکومەتە شکست خواردووەکەی هەرێم کەوتن، ئەوانیش توێژی کەمەندامان بوون کە پێشتر مانگانە تەنها 150 هزار دینار دەدرا بەوانەی کە هیچ سەرچاوەیەکی تری داهاتیان نەبوو، بەڕی 100 هزار دیناریش دەدرا بەو کەمەندامانەی کە فەرمانبەری حکومەت یان کەرتی تایبەت بوون. بەڵام بە بێ ڕەچاوکردنی بارودۆخی ژیانیان و خۆستنەوەی ئەوەی کەو کەمەندامانە توانای خۆپشاندان و ناڕەزایان وەک پێویست نییە و ناتوانن فشاری جدی لەسەر حکومەت دروست بکەن، بۆیە بە بڕیارێکی تاکراوانە موچەی زیاتر لە 110 هزار کەمەندام بۆ ماوەی 8 مانگ ڕاگیرا و دواتر لە ژێر فشاردا لە 160 موچەکانیان پێدرایەوە. بە بیانوی قەیرانی دارایی حکومەتی هەرێم موچەی کەمەندامانی لە 150 هزار دینارەوە بۆ 90 هزار و لە 100 هزار دینارەوە بۆ 60 هزار دینار کەم کردەوە. لە ماوەی 15 مانگی رابردوودا کەمەندامان تەنها چوار نیوە هاوکاری مانگانەیان پێدراوە و ئێستاش بە لیژنەی پزیشکیەوە سەرقاڵیان کردوونەتەوە. بەو پێش کەمەندامان لە 15 مانگدا تەنها 360 هزار دیناریان پێدراوە کە مانگانە دەکاتە 24 هزار دینار. جیاواز لە کارمەندانی کەرتی حکومی و توێژەکانی تری کۆمەلگا کە بەهۆی قەیرانی داراییەوە ڕووبەڕووی کێشەی دارایی و ئابووری و کۆمەڵایەتی بوونەتەوە، هاوکات کەرتی تایبەتیش لە قەیرانەکەدا بێزیان نەبووە، بەڵکو لە 3 ساڵی رابردوودا بە هەزاران کەس لەو کەرتە کارەکانیان لەدەستداوە و بەشێکی زۆریشیان ڕووبەڕووی دواکەوتن و کەمبوونەوەی موچەکانیان بوونەتەوە. ئەوە ژوای کردووە کە خەرجی تاک لە نێوان ساڵی 2013 تاکو ساڵی 2016 نزیکەی لە 165 کەم ببێتەوە. لە 195 ئەو کەسانەی لە کەتی تایبەت کار دەکەن داهاتیان بە ڕێژەی لە 150 بەرەوسەر دابەزیوە و مەترسی لە دەستدانی کارەکانیشان هەیە. ساڵی 2013 خەرجی تاک تێکرا لە مانگێکە 420 هزار دینار بووە، لە 2016دا خەرجی تاک لە مانگێکدا دابەزیوە بۆ نزیکەی 150 هزار دینار. ئەو دەرەنجامانەی سەرەوەدەری دەخەن کە پشکی شێری خەیرانی دروستکراوی دارایی بەرهەرە چینە هەژارەکەی کۆمەلگا و دواتر چینی فەرمانبەر و مامۆستا کەوتووە و ئێستاش حکومەت تەنها گوێ لەو چینانە دەگرێت کە توانای فشار دروستکردن و ڕاگرتنی کارەکانیان هەیە. بە نمونەش هەڵوەشانەوەی سیستەمی پاشەکەوتی موچەی دادوەران و مامۆستایانی بیانیە لە زانکۆکانی هەرێمدا. هونەر جەمال کێنێن؟